ئەی لەبەرە و بەژنەی دەمرم ماڵ چۆ دەڵێی دار گوێزە. ئای جا لەبەرە و سینگەی دەمرم پانە هەر دەڵێی مێزە. کوێر بم لە ماڵە مێردان تەواو ماندی و بێهێزە. بابانێ بابی وێران لۆها بە قێز و بێزە. دانیشتووی ناو هەولێرە ماڵیان بەسەر کارێزە. هەزار خۆزگەم بەو کەسەی ئەو جوانەی لە ئامێزە. دیمەگەی لەسەر گێڕم خورمەرە و چل هەوێزە. شادی کاک ڕزگاری دەیناسم چەند بەڕێزە. عەمید فەتاح لێرەیە خودایە بیپارێزە. ئەو چاوانەی ماچ دەکەم چونکی فەرماندە هێزە. قەدماری کێبر و قەیتان قەولت داوە بە چەندان هە لەگەڵ یارێ بمنێژن وەک لە فەیبەری مێرگان لە چەند و سێ تەوڵان لە شارستانی بۆکان های های بە قوربانی کەم چوار قوڕنە و ڕانیە و گرچان گار ئەوەندەی پێکەمە بانە و شنە و مەریوان بەشتەکەت بە دروست دەکەم وەک میرنشینی سۆران های های بە قوربانی کەم گردەقیت و خەڵیفان بۆ یەک ماچت هەرزانە سەردەشت و گردە بەردان موخلیسی کاک ڕەحمانم ئاوەدان بێکاریتان بە خۆشە کاک ڕەهێڵی بۆ تۆی دەڵێم کاک ڕدوان کاک مەحمود کاریتانی ئەو شۆلەی بوومە میوان ئاوەدان بێکاریتان موخلیسی تۆم کاک ڕەحمان بۆ تۆی دەڵێم کاک ڕەحمان. ئای شێت و دێوانەی کردوم یار بەو بەژن و باڵاوایە. ئای لە جوانی وێنەی نییە قابیلی ماشەڵڵایە. لەبەر سەر کوڵمەی دەمرم وەک ئەڵماس و تەڵایە. سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە. لەبەر جووت مەمکی دەمرم وەک هەناری ساوایە. بە ماچی لێوی نەبێ بەی سێبوریم نایە. ماچی پیاو نەشە دەکا وەک ئارەق و ڤۆدگایە. تاقە و پێکەنینەکەی هەر دەڵێی مۆسیقایە. یاری من قوتابیە و خوێندکاری پەیمانگایە. ئەوە ماوەی بەینێکە ئاگای لە من نمایە. بەختی من هەر خەریکی سناپ و ئینستایە. دوێنێ چاوم پێکەوت دیتم لەبەر دەرگایە. جوانی وەک ئەو عۆریەی بوو لای باشتی خودایە. کاریتان ناوەدان بێ پیاوی مەردی تێدایە. ڕەحمان کاریتانی چاوی لە چاوم نایە. پایەدار بێ کارۆ دۆستێکی بە وەفایە. بۆ کارۆ کاریتانی ڕەنجی نادەم بەزایە. بۆ هێڤار و ژیاری شاد بن نەوزوو تەبرایە. ڕەهێڵ کاریتانی و کاکە ئەمەل لە دوایە. بۆ ئاوارەی پەڕلەمان با نەڵێ ناوم نایە. عوسمان کاریتانی دەستوریان لەسەردایە. من کارزانم خۆش دەوێ کاکە ڕێوان لە دوایە. هەنگاو عەمید فەتاح دەستورم لەسەردایە. لەگەڵ ئەو کاک هاوکارەی دڵخۆش بن لە دنیایە. بۆ سەردەم و سەرشێوی ڕەنجیان نادەم بەزایە. مسیاکۆی دەدوێنم کاکە ساتیار لە دوایە. کوڕی عەقید سەباعی بە دوور بن لە بەڵایە. دێڕی 18 حەیارە هاتە خوارێ لە خوارە. دێڕی 18 حەیارە هاتە خوارێ لە خوارە. کچێ گەڕنت بڕنەوی سوارە. یەک کەلیمەم نەزانی مەڵێ بەندە شایارە. هەلە بەری ئەو گەرنە دەمرم دەڵێ دەستگا و ڕادارە. گەر بابی دەوڵەمەندە من ساکم بۆ شوانکارە. خۆشە ئەحمەد زایری ئەو شۆ کۆفیەکەی لارە. خۆشە ئەحمەد زایری ئەو شۆ کۆفیەکەی لارە. شەریفی لە خزمەتدا سەفچەکەم لەو نەوارە. مەخموری بە قوربانێ تا دەستە کاو لە ڕوارە. باقرت و کاو لە ڕواڵە. ئای هەزار ماشەڵا جوانم یارم شیشی دەشتەیە. بە شاری ڕازی نابی فێری بن خیوەتەیە. بۆ. بۆتە کۆترە باریکە وا لە سەر گومبەتێیە هەلە بەراو چاوەی دەمرم پڕ لە کلی عەزێیە بۆ ماچەکەت هەرزانە شێخان نە تاکو هەیە دەڕوا خۆی دەلەنجێنێ دەڵێی سوسکە و قەتێیە ئای لە کچی ئەو زەمانەی ئەوەی لە مەکتەبێیە سەتا هەفتای ئەو کچانە زۆربەی مۆبایلی پێیە کاتێ سەر بڵند دەکا مامۆستا لە سەفێیە چ ئاگای لە خوێندنە و چ ئاگای لە دەرسێیە شادی عاقل چەتۆیە مەشهوری هەولێرێیە بۆ عەمید فەتاحی ئومێدی زۆرم پێیە بۆ مانی سەپانی دوور بە دوور چاوم لێیە ئارازی غەفوری ئەو بەندەم ڕەم بەجێیە بۆ پێشەوا ئەتڵەسی پێم بڵێ فکرت لە کێیە ئەو چاوانەی ماز دەکەم دۆستم مەحمەد عەیشێیە. من خۆزگە لە دارێ دنیا ئەو کیژە یارم بایە دڵداری دیم نەدەکرد تا ماوم لە دنیایە تۆ بەچی بە دڵم دەکرد وەک پس و زوڵەخایە ئێستا خودا بمداتێ مەرامی دڵم وایە هەلە بەرگریان و زارت شەو ڕۆژم خەونایە مادەم گەبڵەی ماڵ ڕەشە هەی لازیم دڵێم وایە سەیری دوگمە و دوولوولەی ڕاست و چۆپ لە خۆیدایە ڕوومەت گوڵی کەنێرێ دەمنێ ئەشکە و سەقایە ماڵە حەمید فەتاعی ماڵ دەڵێ ماڵی شایە یا ئەڕەبی لێی تێک نەچێ ئەو مزڵ و بارەگایە خودا لە منی نەسێنێ خۆش بێ ئامر لیوایە کەسی تەراقەت نایە خۆش بێ ئەو فەرماندایە بەندەی عەقید سەباحیم باک لێیە نەکا دوایە بەخۆ هەرسێ کوڕەکەی خەلک نەبن خودایە بۆ سەتیار و سەردەمی بۆوان ناچێ بەزایە یەک بەخۆش سەرچێوی خۆش بن لەو سێ برایە ئەوەڵ شادن بۆ باویان خوایە نەمرن نەدایە پایەدار بێ کاک ڕاستی چۆنی عەرز کەم وایە ئەو بەندەی پێشکێش دەکەم یەک بەخۆش ڕەوایە یەک بەخۆش ڕەوایە. ئای لەسەر شانی ئاڵۆزا زولفی زەردی زێڕینی دەڵێی تاسی پەڕدارە بای کراسی نەخشینی تازەی لە خەنەی نایە دەست و پەنجەی ڕەنجینی عەیفە لە ماڵە مێردان یار لاچی ڕادەژینی عاشا دڵداری ناکەم لە پاش چاوی نەسرینی بابم ناردە داخوازی لەگەڵ سەید عەزەدینی بابی ئەو کچەی نەدامێ دە خێر لە خۆی نەبینی بۆتیان بە مێردی نادەین لە مەکتەبێ دەخینی دوایەش بە بووکی بردیان بە چاوی پڕاسرینی بە زۆر بە سەریان دادە تارە سپی بووچینی دایمە چاوم لە دوایتی هەتا وادەی تەڵقینی دڵدارم خۆشەویستم چەند جوان و نازەنینی هەزار ماشەڵا جوانی دەڵێی ماینێ بەزینی مەعسد پیاو نەشە دەکا وەکی ڤۆدگا و گلینی هەولێرت لەسەر گێڕم هەتا گوندی ڕەشینی ڕەحمان کاریتانی خۆشحاڵم بە ناسینی ڕێوار کاریتانی بەندی بەندەی دەبینی ئەدی ڕەهێڵ لە شێیە نەکەویە با تەمینی محەممەد کاریتانی بە کوردی و بە لاتینی شادی عاکم سەتۆیە مەردی سەر ڕووی زەمینی بە خۆی و میری کوڕی دوژمن مەرجان نەبینی بۆ ئەحمەد عەیشەیە بەرزە بە قەد سەفینی ماڵی عەبید فەتایە نەوبینم بە خەمژینی کاک ڕزگار کاریتانی پایەداری بخوایە بەرزی بە قەد سەفینی هەڵمە جوانم تەسویر کا بەندی بەندەی دەبینی. چینگ وەک باغ و بێستانی کچێ شل دایەوە لە کانی دەڵای باغی بە گوڵانی با بە تورکی پێی بخوڕم هات و چۆی پەنجەرەیانی نازە کابرا گۆیلەر یان دەردر مال وێرانی هەموو کەسم بەجێهێشت لە وڵاتی شار وێرانی هەی هەی بە قوربانی کەم کانی سەوزە ویلانی حەیفە وەکوو باخەوان قەدری گوڵان نەزانی بەندەی حەمید فەتاحم لەگەڵ حیمایەکانی ئاوەدان بێکاریتان بۆ عوسمان و ڕەحمانی بێ بەڵا بێ ئاوارە دەڵێم بۆ کاک کارزانی هۆشیار و بێ هەڤیارش لێ یابمە بارگرانی موخلیسی کاک هەنگاوم لەگەڵ برایەکانی بێ بەڵا بێ کاک هاوکار ئەمشۆ بوومە میوانی زۆر زۆریان بەخێر دێنم بۆم خۆش بن کاریتانی بۆم خۆش بن کاریتانی. ئای کەی لێوە نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەوهام لێ دەکەی چیە سوچ و تاوانم هەست دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەر ڕانم دەتگۆت تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم واز لەوەش قەت ناهێنم بە مان و بە نەمانم ئێستاش وا لە من دووری هەواڵێکت نازانم بۆچی دوورت لێگرتووم زۆرت لێ نیگەرانم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ گریانم سەرمەستم لە مەیخانەم دوای لە تۆ دابڕانم چەند حەز دەکەم لەلام بی دابنیشی شان بە شانم پێت بڵێم نازەنینم خۆشم دەوێی وەک گیانم خوا دەکا باڵای تۆم بێ پاشام میرم سوڵتانم ماڵی عەمید فەتایە خۆم بە خۆشحاڵ دەزانم بۆ عاکم چەتۆیە دەیڵێم مەتا دەتوانم چون میرە کوڕی تۆیە خۆشم دەوێ وەک گیانم بۆ هەستیار و بینایی مەمنونی هەردووکیانم بۆ سەردەم و ساتیاری دەیڵێم مەتا دەتوانم هەر پایەدار بێ سەرچێو لێک دەدەم بەندەکانم پایەدار بێ کاک هەنگاو زۆر بە ئاغای دەزانم ئەو هاوکارەم خۆش دەوێ سوێند بە دین و ئیمانم بۆم شاد بن کاریتانی سوکەی کاکە ڕێوانم کارزان پایەدار بێ و سوکەی مامە ڕەحمانم هێڤار کاریتانی دەیڵێم مەتا دەتوانم کاک ژیار کاریتانی خۆشم دەوێ وەک گیانم بۆ ئاغای شەریفی شانم داوە وەشانم ڕەهێل کاریتانی خۆم بە خۆشحاڵ دەزانم لێیدەن مشیر و هێمن لەو قامکە چاوەڕوانم. زێڕی 18 عەیاری دەنەن واللە گەتەرە زەیباری چچنە ماینی حدودا پەلی دێنێ یەزاری من لە قوش بنی زیندا دەنە بادڵەکەی ئینتیزاری هانێ مەرگم بگێڕن لە لادێ و لە شاری شنل لەسەر دەگێڕم کارخانەی پیرەشاری کاک ڕەحمە کاریتانی زەفتێکەم لەو نەواری پایەدار بێت ئیشەڵا زەفتی دێنمە نەواری بەخۆ ڕەدوانێ کوڕی بەخۆ ڕەدوانێ کوڕی عومریان بستە سە ساڵی خۆش بن ئەو کوڕ و بابە زەفتیان کەم لە نەواری خۆش بن ئەو کوڕ و بابە خودا و بێ ئاگاداری دەستوری کاک ڕەحمانیە بەخۆشە شێخ ڕزگاری بەخۆشە شێخ ڕزگاری. ئای دەردم لە گیانم ڕابا و چەورە دەڵێی کە بەعەبا و مەستە دەڵێی شەرعەبا و منداڵە شەرمێ دەکا سارشێوەکەی لانابا زاگەر قەولم پێ دەدا دەیهێنم بە ئەسعابا ماڵی عەمید فەتعەیە چونکە عالی جەنابە بۆ کارو بۆ کارزانی شاد بن ئەو کوڕ و بابە کاک ڕزگار پێم دەڵێ زۆر لەسەرت بە جوابە و زۆر لەسەرت بە جوابە. ئای داد ناوم دەستە بەژنۆ بۆم لێدە لەسەر خۆ، داد ناوم دەستە بەژنۆ ڕادوێ بێ دەست و گوڵینگۆ، لە لاقم لا خەلیلی ئەو زنجیری لە یەستۆ، های های بە قوربانی کەم ڕانیۆ بۆ کۆنی قوڕەگۆ، گار ئەوەندەی پێکەمە سەر دەشت و بانە و شنۆ، پێم خودا وێزانە دەبم 14 ساڵم وەک تۆ، دەچمەوەی سەر خەلیلی دوعایە دەکەم لە تۆ، هەر مەکروعی لە بازن لە دڵی داناوم پەمۆ، ئەو شۆلێ قاچاق دەکەم توتن و سیگارە و پەمۆ، یەکسەر بە قوربانی کەم هەولێر و سولەیمانی کۆ، یەکسەر بە قوربانی کەم ڕانیۆ بۆسکێن و قوڕەگۆ، بەندەی عەمید فەتاعم ئاوەدان بێ ماڵی تۆ، شەریفیت لە خدمەتدا بەندەم بۆ ڕەحیەتی تۆ، بەندەی لە خدمەتدایە قەتی بۆ نەکەم ڕۆڕۆ، خۆش بە ناو باب و قوڕا بۆ من خۆش بێ میرچە تۆ، بۆ من خۆش بێ میرچە تۆ. بلوری دەڵێ گوڵاڵی سووری باڵێ کە نامینێ تاوێ دەچمە عزوری، خاڵێ لەسەر سینجەتی لە پشتێن بەرەو ژووری، جیسشێک مەولوی پێغەمبەر بابم بێ بە خەزووری، هەڵی دەگرم و دەڕۆم بار دەکەین لە مەخموری، لای مەمە سلێمانی و لای دەشتی شارە زووری، سینجی ئەو زاڵم بابەی بۆ دەکاشی فەخفوری، شادی ئاراس زافی وا دەیڵێم لە عزوری، بۆ هیلال و عومەریە یا خۆشاد بن مەخموری، بۆ مەعنی سەپانی دەیدوێنم دوور بە دووری، چون کاک ئاراس لێرەیە یا خۆشاد بن غەفوری، بۆ پێشەوە ئەتڵەسێن لانادەم لە دەستوری، لە خۆشی پێشەوەیە دەلێی دەبە سەمتوری. جۆلانێ پێرۆیە مەکەرەدانێ دەسەیدی زەمبی لە ناوار پیران بازی ئاسمانێ تەقسەچیری پێش بدێ با هەموو قوڕان دەزانێ، شێخی تەوێڵە یاوار دارەسکۆڵی سوفیانێ، ئیمن بینای گۆڕمەوە بە سەنگە سەر و ڕانێ، با کەوشەکەت پیس نەبێ کەت لەسەر چاوم دانێ، کەوشێ بۆ یارم دەکڕم بۆ پۆسی خیابانێ، یارم ماتە دوکانێ چەندم خوارد بە قورئان و بە فەرمانی چاوجوانێ، ئەمن سوێندم بخواردوە بە پێت ڕکونی ئیمانێ، ئەمن سوێندم بخواردوە بە پێت ڕکونی ئیمانێ، هەرشێ ئەحمە زاهیری وانیە بەخۆی نەیزانێ، بەندەی عەمید فەتاعم شای بە سەپان دانانێ، من بەندە شێخ ڕزگاریم وانیە بەخۆی نەیزانێ، بە شادی کاک ڕەحمانی وانیە بەخۆی نەیزانێ، دەنەگرتم سەری مەیدانێ وعدی بە بەندەی داوە، دەچین بۆ کاریتانێ، دەچین بۆ کاریتانێ. بەژن و باڵات پەرێشانم شێواوم، بەس لەو کاتەی دڵشادم. کە چاو دەبڕیتە چاوم، هێندەی بە دوای تۆ کەوم، شل بوون هێزی هەنگاوم، ئەگەر لوتفی تۆ نەبێ لەو ژیانەی فەوتاوم، لە نێو دەریای عیشقی تۆ غەرق بوویمە و خنکاوم، شەرتە تۆم لە یاد ناچێ هەتا ئەو کاتەی ماوم، ڕوحمێ بکە بە حاڵم غەریبم لێ قەوماوم، جوانی وەک تۆم نەدیتیە چەندی شارە گەڕاوم، بۆ ڕاید عوجبەیە چاوی بڕیتە چاوم، بایەدار بێ کاک ڕاید بۆ تۆ سەر لە پێناوم، هیمدادی مەخموری با نەڵێ ناینی ناوم، لەگەڵ عومەر مەخموری من سوکەی کەسی پیاوم، شادی ئاراس زافی دەیڵێم بەندی پاراوم، شپەندەی ئاراس زافیم دەیڵێم شعری پاراوم. دەی ئایمشی دەی کاکە دەی. ئای پەرێم هاتوونە سەرێ چۆنیا خۆ نیشانداوم، پەرێم هاتوونە سەرێ چۆنیا خۆ نیشانداوم، ئاگەر نەرمێ دەبینم هەمووی دێیانە بەرچاوم، هیچ کەس ناهانام نایە بەدبەختی لێ ڕووداوم، چاوی زەرگم کون دەکا ئەبرۆی دەدڕێناوم، ئەی ئەشقی چاو برۆتم سێبەندی زولفی خاوم، جارێک وەرە سەردانم هەتا نەمردوم ماوم، بەندەی حەمید فەتاحیم مەمنونم بە تاواوم، بە سەڵامەتی هاوکاری و من بەندەی کاک هەنگاوم، من بەندەی کاک هەنگاوم. گۆرانی قەناسەکەی لۆ کاکە کارۆی خۆشەویستە. بەرێ کارۆ ئافەرم.